سڵاتان لێبێ بەڕێزان، خۆگرم، خۆشحاڵم لە کەناڵی بیرۆکە لە خزمەتی ئێوەدام. ئەمڕۆش لە وانەی فۆتۆشۆپ باسی tool ێکی تر دەکەین لە tool ەکانی نێو ئەدۆب فۆتۆشۆپ، ئەویش پێ دەگوترێ gradient یان gradient، هەر ناوێکە کەوا تۆ پێی دەڵێی. ئێستا لێروکانە کاتێک کە ئێمە شی دەکەینەوە تۆ دەزانی کار و فەرمانی ئەم tool ە چییە و چ کارێکی پێ دەکرێ. ئازیزان خۆشەویستان، پێش ئەوەی بچینە نێوەڕاستی ناو وانەکەی خۆمان، پێم باشە ئێوە بەردەوام فۆتۆشۆپی خۆتان نوێترین update، نوێترین جۆری داببەزێنن، بە تایبەتی ئەو بەڕێزانەی کەوا کۆمپیوتەرەکانیان باشە و مواسفاتی باشە، و هەروەها ئەوەش کە کۆمپیوتەری برێن مواسفاتی لەو جۆرە نییە بە فۆتۆشۆپی بڵێن پێشکەوتوو تووشی خەلەل دەبێتن، ئاساییە ئەگەر version ی کۆنتریش دابەزێن. ئازیزان ئەمە دوایین version ی فۆتۆشۆپە تا ئەمڕۆ کە بڵێن ئێستا ئێمە لە بەردەستمانە، ئەویش 24 برێن version ی 24.5. ئیشاڵڵا لە کەناڵەکەی خۆم لە تلیگرام دایدەنێم، وەروە لینکەکەشی لە خوارەوە دادەنێم لە یوتوب، دەتوانن بگەڕێنەوە بۆ تلیگرام ئەو version ە نوێیە دابەزێنن و وەروە crack ش کراوە، هیچ کێشەیەکی ئەوتۆی نییە لە کاتی کارکردندا. جا ئازیزان با ئێمە بێینە سەر tool ی gradient. پێش ئەوەی بچینە سەر tool ی gradient، ئێستا ئێمە لێرکان ئەو کارەکتەرەمان هەیە بمانەوێت تەوازنی کەین بێنینە ناوەڕاست، دەتوانین لە ڕێگەی crop بە شکلێک لە شکلەکان ئەنجامی بدەین، بە تایبەتی کاتێک کەوا فەرمانی content aware active ە. ئێمە دەتوانین ئەمە تۆزێک بکێشینەوە ئەم لایە، وەروە لەم لایەش ئەمە تۆزێک بەرین بۆ ئەم لایە، ئیدی ئۆتۆماتیکی کارەکتەرەکەمان بە شکلێک لە شکلەکان دەکەوێتە ناوەند، ناوەندی وێنەکەی کەوا ئێستا ئێمە دەمانەوێت کاری لەسەر بکەین. هەروە دەتوانین سەرەوەشی تۆزێک درێژترکەین، ئێستا با زیاتر لە باری landscape دا بێتن، چارگۆشەیی نەبێتن، لاکێشەیی بێ. ئەگەر content aware لە کاتی crop دا active بێتن، ئەوە زۆر بە جوانی هەڵدەستێ بە تێکەڵکردنی لەونەکان بەبێ ئەوەی تۆ هەستێکی ئەوتۆی پێ بکەی کەوا شایانی باس بێتن. با ئێستا ئێمە تەتبیقی کەین لەسەری، چاوەڕێی نەتیجە دەکەین، نەتیجە بەو جوانە دەگەڕێتەوە. ئێستا هەر وەکو دەیبینن بە شکلە گشکلەکان چوتە ناوەڕاست، هەرچەندە ئەو لای درێژترە، دووبارە دەتوانین ئێمە چی بکەین؟ ئەو لایەش تۆزێک درێژتر بکەینەوە. ئینجا هەڵدەستین بە چێ؟ بە جێبەجێکردنی tool ی gradient لەسەری. tool ی gradient بریتە، gradient بریتە لەوەی کە تو بتوانین چەند ڕەنگێکی جۆراوجۆر تێکەڵکێشی یەکتر بکەی. بەڕاستی لە کاتی دیزایندا ئەو بەڕێزانەی کەوا pro نە و وەروە بڵێن پێشکەوتون دەتان زۆر کاری جوان و ناوازەی پێ ئەنجام بدەین. ئەوەی کەوا ئێستا ئێمە لێرە مەبەستمانە تەنها دەتوانین دەرگاکەی بکەینەوە، ئێوە خۆتان دەتوان بچن ژوورەوە هەموو شتە جوانەکانی نێو gradient بە چاوی خۆتان ببین. با بچینە سەر select لێرە، با ئەو subject ێک کەوا هەمانە، ئەو کارەکتەری کەوا هەمانە وەکو subject تەحدیدی بکەین. کاتێک کەوا ئێمە تەحدیدمان کرد، ئێستا فۆتۆشۆپ بە شێوەیەکی خودکار و لێزانانە، بزانە کۆمەڵێک شتی تریش لێرە پەیا بووە، نازانم ئەوە یعنی supplement palette ە چیە، کۆمەڵێک شتی پێ دەکرێت ئەو شتانەی کەوا لە select ی توانین لێرەش ئەنجامی بدەی بە شکلە شکلەکان. ئێستا ئێمە هەمان ئەو کارەکتەرەی بە تەواوەتی بۆ ئێمە تەحدید کرد، یعنی هەر کارێک کەوا تۆ بتەوێت لە فۆتۆشۆپ ئەنجامی بدەی لەسەر خودی ئەم کارەکتەرەی کەوا لێرە بوونی هەیە تەتبیق دەبێتن، لۆ چونکە تەحدید کراوە، ئیتاڕێک سنوورێک لە دەوروبەری دروست کراوە، لە دەوروبەری دەرەوەی ئەم کارەکتەرە هیچ شتێک ڕوونادات. چۆن ئێمە بتوانین عەکسی کەینەوە بڵێین جگە لەم کارەکتەرە لە دەوروبەری چ دەقەومێ؟ با بقەومێتن. ئەویش زۆر ئاسانە، دەتوانین برێن هەر بچینە لیستی select، inverse مان هەیە لەسەر کیبۆردی shift control I دابگرە، یەکسەر تەحدیدەکەی تۆ بە شکلێک لە شکلەکان چ لێدەکاتن عەکس دەکاتەوە، هەڵی دەگێڕتەوە دەچێتە دەوروبەرەکەی، کەوا بڵێین ئەم ناوەندە ئەم کارەکتەری کەوا ئێمامان بوو عەکسی کردووە. ئێستا هەموو گۆڕانکاریەک لێرە ئەنجام بدرێتن جگە لەم ناوەندەی ئێرە کەوا ئەو کارەکتەری ئێمەیە. زۆر okay. ئینجا کاتێکەوە تۆ دێیتە سەر gradient، gradient لێرەدا لەو version ە نوێدا تەواو تەواو جیاوازە لەگەر version ە کۆنەکان. لۆ لێرەش هەڵی بژاردە دەرێت توانی classic gradient بەکاربێنی. نمونە کاتێکەوە تۆ لێرە هەڵی دەبژێری ڕەنگەکەش هەڵدەبژێری چ ڕەنگێک و چ ڕەنگێک لە بۆ تێکەڵ بکە، جۆرەها جۆر ڕەنگمان هەیە، بڵێن ئەومان بۆ تێکەڵکە. کاتێک کەوا تۆ لێرە تا ئێرە دەیبەی ها تەحدید دەکەی، ئیدی ئەو ڕەنگە بە شکلێک لە شکلەکان یەکسەر، چونکێ گوتمان تەنها ئەو کارەکتەرە ها ئەمەیان هیچ گۆڕانکاری تێدا ڕوونەداتن، لە پشتەوی هەرچ ڕوودەداتن با ڕووبدا. ئیدی جۆرەها جۆری gradient هەیە، با بیکەین جۆرەکەی بەم جۆرە لێ بکەین، با control Z لێ بدەین و بەم شکلە بۆمان تێکەڵ بکاتن. بەم جۆرە زۆر بە سانایی تۆ دەتوانی ڕەنگی پشت ئەو کارەکتەرە بگۆڕی، لە gradient ی classic بەو جۆرە دەگۆڕی، بەڵام gradient ی نوێیەکە لەو فۆتۆشۆپە نازدارەی ئێستا update ی لۆ هاتیە. تۆزێک مەجالی فراوانترە، option اتی زیاترە، بەڕاستی تۆ دەتوانی گۆڕانکاری زۆر جیاوازتر و هەروەها ئەنجام بدەی بە شێوازێکی زۆر ساناتر و زۆر easy تر و زۆر سەهلتر. نمونە کاتێک کەوا تۆ لێرە هەڵی دەکەی هەر هەر لە ئەسنای ڕۆیشتن هەر بەدەم ڕۆیشتنەوە پیشان دەدات چ دەقەومێ چ دەقەومێ و چ ناقەومێ ها تا ئێرەی دەبەی یەکسەر بەری دەدەی. لە هەمووی خۆشتر فۆتۆشۆپ وێڵت ناکا بەجێت نایەڵێتن لە کاتی tool ی gradient دا هێلەکە هەر دەمینێ بۆ تاوەکو بتوانی دەستکاریەکانی خۆت بە شکلێکی جیاوازتر خێراتر جوانتر و ڕۆنتر ئەنجام بدەی. نمونە ئەم باڵانسەی ناوەندێ بجولێنە ئەم ڕەنگەی ئەولایە زیاتر زاڵ دەکات بەسەر ئەم ڕەنگەی ئەولایە، چونکە گوتمان gradient بریتیە لە تێکەڵکردنی چەند ڕەنگێک، دەکرێت لە ڕەنگێک زیاتر تێکەڵ کەی، بەم شکل و شێوازە زۆر بە سانایی تۆ دەتوانی لێرە بڕۆیتە ئەوێ و هەروەها لە هەمووی خۆشتر لە هەمووی خۆشتر ئەوەیە کەوا لە نێو لیستی layer ەکان layer ێک زیاد دەبێتن بە نێوی gradient، لە پێشتردا زیاد نەدەبوو هەر حسابیشی لۆ نەدەکردی پێشتر وابوو بەڵام ئێستا دنیا زیاتر پێشکەوتووترە تەکنەلۆژی یعنی واز دنیا زیاتر بەرەو ئەوی دەچێت کە تو بە یەک چەقەنە برێی دیزاینی مۆتا یەکسەر بنووسی ice cream یەکسەر دیزاینێک سەد دیزاین لەوە دادەبەزی یعنی ڕۆژێک دێ ماوسیش ناجولێتن بەس بەدەو بەس لەوانەیە لێومان ماندی بیتن ئەو کاتیش دبی شتەک هەبی لە باتی مە قسەی بکە ئەمە بەس بە ئیشارەت بێن م م م وچی ئەوەی لەسەر نوێژەیە دەرێ دەنگی بەرز دەکاتەوە دوایە دەرێ ئەو لۆ کەس بە گوێم ناکە چەنێ مێژ دەرێم بڕۆن ئەو مریشکەی دەربین لە ناو سەلاجە زۆر okay. ئێستا لێرە ئەوە وەکو gradient tool ێکی زیاد کردووە زۆر بەخێربێی هیچ کێشەمان لەوە نییە بەڵام ئایا چۆن بتوانین ئەم دوو ڕەنگە بگۆڕین؟ هەر لێرە لەسەر ئەم دوو anchor ە یان لەسەر ئەم دوو point ە دەتوانین لەسەر ئەمەیان کلیک double click بکەی یەکسەر color picker دەبێتەوە یانی بە شێوازێکی ڕاستەوخۆ دەتوانین یەکسەر ڕەنگەکە بگۆڕی بەو ڕەنگەی کەوا تۆ مەبەستە گەرەکتە دڵت دەیخوازێ و هەروەها ماعیدەت داوای دەکا زۆر بە سانایی وەروا دێیت لەم لایەش دەتوانی double click بکەی عەینەن color picker دەبتەوە دەتوانی ئەو ڕەنگەی بزانە چەند بە ئاسانی یەکسەر هەموو شتەکان بە دەقا و دەقی بە یانی برێ هەر چی برێ یانی نعوذ بالله کە وەکو برێ کون فەیەکونە کە خوای گەورە دەرێ کون فەیەکون یەکسەر بێ ئەوەش تۆ یەکسەر یانی ڕاستەوخۆ شتەکەت پیشان بداتن بەڕاستی یانی مەیلۆن ما کون فەیەکون یەکت پیشان دەداتن ڕاستەوخۆ بەبێ ئەوەی تۆ هیچ ماندی بی کەواتە ئەو مێشکە جوانەی تو ماری ئەوێ ئیشی پێ بکەی دیزاینی پێ بکەی وهەروەها تا پێم وایە یەعنی هەتا ماوەیەکی زۆر فەترەیەکی زۆریش بە هیچ شێوازێک هیچ شتێک ناتوانی شوێنی کۆمپیوتەر و لاپتۆپ بگرێتەوە لە بواری دیزایندا لەبەر ئەوەی کاتێک کەوا تۆ ماوس و کیبۆردت هەیە شاشەیەکی گەورەت هەیە دیزاین لەوە دەست پێ دەکات یەعنی شاشە سێزدەش 13 ئینجیش ناچێتە قالبی ئەوەی کەوا دیزاینی پێ بکرێت. زۆربەی برێن ئەوانەی کە لە بواری دیزایندا کار دەکەن خاستەن ئەوانەی کە ئەو tutorial انەی کە من زۆر گوێم لێیان گرتیە دەڵێن بەلای کەمی نایب شاشەکەت لە 15 کەمتر بێتن چەند بەسەرەوە زیاد بێتن دوو شاشە سێ شاشە یەک غورفە شاشە بی ئەوە باشترە. لۆیە ئەنگۆ قەت دڵتان توند نەبی بەوەی کە ئێستا بە مۆبایل هەموو شتێک ئەنجام دەدرێتن نەخێر هەموو شتێک ئەنجام نادرێتن تا حەدێکی زۆر هەندێک شتێ ئەنجام دەدرێ بەڵام نابێتە ئەوەی کەوا تۆ لە ناو مێشکی خۆتدا هەڵت گرتووە بتەوێ بهینیە سەر دنیای شاشە ئەوە زیاتر و زیاتر بچ دەکرێ بە کۆمپیوتەر دەکرێت زۆر okay. ئێستا تۆ بەم شکل و شێوەیە توانی چ بکەی بڵێن دوو ڕەنگی جیاواز تێکەڵکێش بکەی زۆر بە سانایی ئەگەر لێرە double click بکەین یەکسەر دەچێتە چێ gradient fill لە gradient fill یش تۆ دەتوانی عەینەن شکل ئەوا برێن anchor ەکەی بسوڕێنی ئەملا ئەولای پێ بکەی بە شکلێک لە شکلەکان scale ەکەی زیاد کەی کەم کەی بەدڵی خۆت ئیدی جۆرەها گۆڕانکاری هەیە کەوا تۆ دەتوانی لێرە ئەنجامی بدەی وەروە ببێتە یعنی برێن زیاتر و زیاتر شتی جوانتر و جوانتر لێرە بێنیتە بۆ. جا بەڕێزان بەخێربێنەوە ئیدی جۆرەکانی gradient لێروکان هەڵبژاردنمان هەیە دەتوانین بە جۆرەها جۆر بێن gradient ەکەی خۆمان بە شکلێکی ڕاستەوخۆ بگۆڕین بە شکلێکی ڕاستەوخۆ بڵێین شێواز و شکلەکەی بگۆڕین بۆ دڵی خۆت بە گوێری خۆت بە بەوەی کە تۆ باوەڕ پێیە جۆرەها برین gradient مان هەیە لێروکانە برێن mode ەکانی ئەلێرێ دەتوانی جۆرەها و جۆری بەکاربێنی بەو شکل و شێوازەی کەوا تۆ مەبەستە گەرەکتە وەهەروەها وەهەروەها ئەو جارەش وەهەروەها نمونە تۆ دەتوانی زۆر زۆر بە سانایی ئەمجارەیان تۆ چی بکەی بێی لە بەشی properties لە بەشی properties. لەوێندەرێش کۆمەڵێک گۆڕانکاری ئەنجام دەی ئەوانەی کەوا لێرە بینیمان لێرەش دووبارە دەبێتەوە بەڵام تۆ دەتوانی بە ساناتر لێرە ئیش بکەی نمونە دەتوانی ڕەنگێک لەم ناوەندە زیاد بکەی کە دەبینی ماوس دەبێتە سەر یەکسەر دەبێتە plus دەتوانی ئەمەیان بکەیە ڕەنگێکی تر جۆرێکی تر کەوا تۆ مەبەستە یەکسەر لێرەش لە ناوەندێ زیاد دەبیتن لۆیە دەتوانین color picker ی بینی بدەن ڕەنگەکەی جۆرێکی تر دابنێی بەو شکلەی کەوا تۆ حەزت لێیەتی دڵت دەیخوازێ دووبارە لێرە دەتوانین ڕەنگەکان درێژکەیەوە سەر یەکتری هێنان و بردنیان پێ ئەنجام دەی بە شکلێکی زۆر زۆر سانا وەرە دەتوانین opacity ەکەی کەم بکەی و زیاد بکەی ئێستا لە باری gradient دا برێین دەرگایش تر کلیلێکی ترتان بۆ دەکەمەوە لە پاش ئەم فاسڵە دێینەوە خزمەتی ئێوە. بەخێربێنەوە ئێستا ئێمە بڵێین ئەم background ە بکەینە layer لێرە دەتوانین برێن بکەینە layer قفڵەکەی لا ببەین وەروە دووبارە تۆ برین دەتوانی بیتەوە select لەوێ subject ی لێ بدەی چاوەڕێ بکەین هەتاوەکو تەحدیدی دەکا، کاتێک کەوا تەحدیدی کرد دەتوانین control J لێ بدەین و یەکسەر ئەم layer ەمان بە جیاواز لە بۆ دادەنێتن. زۆر باشە ئێستا ماسکێک بۆ layer ی خوارەوەی کەوا تاز دروستمان کرد ماسکێکیشی بۆ دروست دەکەین، کاتێک کەوا ئێمە ماسکمان هەیە پێشتر باسمان کردووە ڕەش و سپی کاری جیاواز ئەنجام دەداتن، کاتێک کەوا تۆ ماسکت تەحدید کردووە برێن هەڵدەستێن بە سڕینەوە و هەروەها بە هێنانەوەی ئەوەی کەوا سڕیتەوە بۆیە ئێمە لەسەر gradient یش تەحدید دەبێتن کاتێک کەوا gradient ەکەی تۆ بریتیە لە چێ لە ڕەش و سپیت هەڵبژاردووە ڕەش و سپیت هەڵبژاردووە بە شکلە لە شکلەکان ئیدی کاتێک کەوا تۆ gradient بەکاردێنی دەبینی تەمەشا دەکەی تەمەشا دەکەی ئەو لای کەوا ڕەشە ها ئەو لای کەوا ڕەشە هەڵدەستێ بە سڕینەوە و ئەو لای کە سپیشە هەڵدەستێ بە هێشتنەوەی ئەوەی کەوا تۆ هەتە بە هێشتنەوەی ئەوە کەوات لۆیە تۆ دەتوانی بە شێوەیەکی جوزئی background ەکەی کەوا تۆ هەتە بیسڕیەوە بیسڕیەوە و هەروەها ئەوەی کە سپیشە وەکو خۆی بمێنێتەوە بۆیە دەتوانی بۆ لابردنی بەشێکی ڕەش و سپیایەتی و هەروەها بە شێوازێکی زۆر جوان و شەفافیش تێکەڵکێشکەی لەگەڵ وێنەیەکی تر کەوا برێین بوونی هەیە بۆیە ئێمە ئەم layer ەشمان دروست کردووە ئەگەرنا خودی ڕسمەکەشی سڕیوەتەوە بەڵام ئەم layer ەی کەوا دروستمان کرد لە ڕێگەی subject جیامان کردووە تەئسیر لەوی ناکات چونکی ئێمە هەستاین بە دروستکردنی ماسک لە بۆ چێ لە بۆ ئەو شتەی کەوا ئێمە ویستمان background ەکە بوو کە بە جۆرێک لە جۆرەکان بسڕێتەوە دەتوانین لێروکانە mode ەکەشی بگۆڕی دەتوانی بە جۆرێکی تر بە شکلێکی تر کەوا تۆ مەبەستە نمونە ئێستا لێرە هەمانە ئێستا لێرە ئەوە ڕەشەکەیە هەرچەندی ڕەشەکەی زیاتر بکەی سڕینەوە زیاتر دەبی واروە هەرچەندی کەوا تۆش چی بکەی بڵین سپیەکەی زیاترکەی ئەوە خودی background ەکە بە جۆرێک لە جۆرەکان وەکو خۆی دەمینێتەوە هیوادارم ئێوە بتوانن وەکو خۆی تەتبیقی کەنەوە وەروە ئەو وێنەیەش هەر لە تلیگرام دادەبەزێنم و دەتوانن برێن subscribe ی کەناڵەکەشم بکەن لە تلیگرامدا تاوانەیەکی تر دەگەینە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست خوای گەورە پشت و پەنای هەمیشەیی هەموو لایەکتان بێ subscribe ی کەناڵی بیرۆکە لەیاد مەکەن.